بیرکاری پۆلی نۆیەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان لاپەڕە 42. بابەتی ڕاهێنان دەربارەی لاسەنگەکان و شیکاری لاسەنگە فرەهەنگاوەکان، هەروەها لاسەنگە ئاوێتەکان و هاوکێشەکان و لاسەنگەکانی کە بەهای ئابسلوت لەخۆ دەگرن. ئێستا پرسیاری ژمارە 34، ئەو لاسەنگە هەیە، لاسەنگە هەمیشە وەکو هاوکێشە دوو لای هەیە، لای دەستی ڕاست و لای دەستی چەپ. لە مابەینیان هەموو کات ئەگەر هاوکێشە بوو هێمای یەکسانە بە هەیە، ئەگەر لاسەنگە بوو هێمای گچکەترە لە یان گەورەترە لە و یەکسانە بەش هەیە. هەمیشە لۆ ئەوەی بتوانم هاوکێشە و لاسەنگەی شیکار بکەم پێویستە ئەو پیتەی کە نادیارە، واتە ئەو پیتە ژمارەکە بەڵام نازانم ژمارەکە چەندە، دەبی پیتەکە لە لایەک لە لایەکان بی هیچ ژمارەیەکی لە تەنیشت نەبی و هیچ هێمای کەمیشی لە لای ڕاست نەبی. لە لای ڕاستی پیتی ن هەیە بەڵام ئەو ژمارەشی لە تەنیشتە، ئەو ژمارە نابی لێرە هەبی، دەبی بیگۆڕم بیبەمە لای دەستی چەپ، چونکە هێمای کۆی لە پێشە ژمارەکە، کە دەچیتە لای دەستی چەپ هێمایەکەی دەگۆڕدرێ دەبیتە هێمای کەم. ئێستا لە لای ڕاست تەنیا پیتی ن بە تەنیا مایەوە، هێمای کەمترە لە یان گچکەترە لە، ژمارە 10 هەروەکو خۆیتی لە جێی خۆیتی، بەڵام سێیەکە چووە لای ژمارە 10 بووە کەم سێ. ئێستا پیتی ن هێمای گچکەترە لە 10 سێی لێ بڕوا 7. تەواو. پیتی ن گچکەترە لە ژمارە 7. ئەگەر بمانەوێت لەسەر هێڵی ژمارەکان داینێین، ئەگەر 0 لێرە بوو، 1 لێرە، 2، 3، 4، 5، 6، 7. ژمارە 7 لێرەیە و لاسەنگەکە گچکەترە لە ژمارە 7، کەواتە ئەوها گچکەترە لە. بێگومان ئەو هێڵە دەبی لێرە بی، بەڵام ئەمن هەتا دیار بی تۆزەک لەسەرەوە دروستی دەکەم. ئەو خاڵەش کە دایدەنێم نابی خاڵەکی پڕ بی، چونکە گچکەترە لە، یەکسانە بە نییە. پرسیاری ژمارە 35، لە لای چەپ پیتی م کەم 7 گچکەترە لە یان یەکسانە بە نێگەتیڤ 5. دیسان ئەو کەم هەفتە لێرەیە، دەبی بیبەمە لایەکەی دی، ئەو پیتە بە تەنیا دەمینێتەوە، گچکەترە لە یان یەکسانە بە کەم پێنجەکە هەروەکو خۆی، کەم هەفتەکە کە دەچیتە لای چەپ دەبیتە کۆ 7. پیتی م گچکەترە لە یان یەکسانە بە کەم 5 کۆ 7 یەکسانە بە 2، وەکو ئەوی وایە 7 پێنجی لێ بڕوە. لێرە لا سەنگەکە پیتی م گچکەترە لە یان یەکسانە بە 2. ئەو لاسەنگە ژمارە 3 هەیە، لە لای ڕاستی پیتی س نابی ئەو ژمارە 3 هەبی، هەردوو لای لاسەنگەکە دابەشی سێی دەکەم. پیتی س گچکەترە لە یان یەکسانە بە 15 دابەش 3 یەکسانە بە 5. پرسیاری 37. لاسەنگەکەی دابەشی شەشی دەکەم هەردوو لای. پیتی س بە تەنیا مایەوە چونکە شەش دابەش شەش یەکسانە بە یەک. پیتی س گەورەترە یان یەکسانە بە negative 18 دابەش شەش negative سێ. کەواتە پیتی س گەورەترە یان یەکسانە بە negative سێ. ئەگەر بمەوێت لەسەر هێڵی ژمارەکان داینێم، ئەگەر سفر لێرە بوو، بۆ وێنە یەک لێرە، دوو، سێ بە negative، یەک، دوو، سێ، ئەوەش کەم سێ، پیتی س گەورەترە لە کەم سێی، کەواتە ئەوها یان یەکسانە بە خاڵەکەش ئەوها دادەنێم. پرسیاری 38. پیتی ساد دابەش چار گەورەترە لە دوو. نابی ئەو چارە هەبی لێرە هەردوو لای لێک دەدەم لەگەڵ چار. چار لەگەڵ چار یەک. پیتەکە بە تەنیا لە لای ڕاست گەورەترە لە دوو جاران چار هەشت. پرسیاری 39. لە تەنشت پیتی س دوو دابەش پێنج هەیە، دەبی دوو دابەش پێنج نەمینێ ببیتە ژمارە یەک. هەمیشە هەردوو لای لێک دەدەم لەگەڵ هەڵگەڕاوەی دوو دابەش پێنج، واتە پێنج دابەش دوو، لێرەش پێنج دابەش دوو. ئەوجە ئێستا پێنج دابەش پێنج یەک، دوو دابەش دوو یەک. پیتەکە بە تەنیا لە لای ڕاست و گچکەترە لە یان یەکسانە بە کەم دە جاران پێنج دابەش دوو. هەمیشە ئەگەر کورتکردنەوە هەبوو لەگەڵ سەرە و ئەو ژێرەی کورت دەکەمەوە، لێرە هەیە ئەو دەیەی دەتوانم دابەشی دووی کەم، دوو دابەش دوو یەک، دەش دابەش دوو یەکسانە بە کەم پێنج. ئەوجە کەم پێنج کۆ جاران کۆ پێنج یەکسانە بە کەم 25. ئەگەر نەزانم بەو جۆرەی کورتکردنەوە دەتوانم بە شێوەکی تکە یەکەم جار ئەو دەیەی بینم هەمیشە لێکی بدەم لەگەڵ سەرەی کەرتەکە دەبیتە 50، ئەوجە دابەشی دووی بکەم. هەمیشە لە کاتی دابەش ئەگەر هێما یەک هێمای کەم هەبوو هێمایەکە دیسان دەمینێتەوە، بەڵام ئەگەر دوو هەبوو دەبیتە positive. لێرە تەنیا یەک هەیە کەواتە دیسان دەبیتە negative. پیتی س یەکسانە بە یان گچکەترە لە کەم 25، negative 25. پرسیاری 40. لێرە دەبی هەردوو لای لاسەنگەکەی لێک دەم لەگەڵ negative دوو. لە کاتی لێکدان یان دابەشکردن لەگەڵ negative دەبی زۆر ئاگام لەو هێمایەی بی پێچەوانە دەبیتەوە. کەواتە هەردوو لای لێک دەم لەگەڵ ئەوها negative دوو، ئێرەش لێکی دەم لەگەڵ negative دوو. negative دوو لەگەڵ negative دوو دەڕوا دەبیتە یەک، تەنیا پیتەکە دەمینێتەوە. هەمیشە دەبی ئەو پیتەی هەیە بە تەنێ لەلایەک لە لایەکانی لاسەنگەکە هەبی. یەک کەمم هەیە، یەک negative م هەیە، کەواتە negative ەکە هەر وەکو خۆی دەمینێ. شەش جاران دووش دەکا 12، بەڵام لە بیرم چوو هێمایەکەی بگۆڕم، دەبی ئێستا هێمایەکەی بگۆڕم یەکسەر بیکەمە گچکەترە لە کەم 12، چونکە لێکمدا لەگەڵ. ژمارەکی نێگەتیڤ. پرسیاری 41، هەردوو لای لاسەنگەکە لێک دەدەم لەگەڵ هەڵگەڕاوەی ئەو ژمارەیە کە دەکاتە سێ دابەش یەک، بەڵام پێویست ناکا بنووسم سێ دابەش یەک، تەنیا دەنووسم سێ. لێکی دەم لەگەڵ سێ. ئێرە و ئێرەش لێکی دەدەم لەگەڵ سێ. ئێستا لێرە نێگەتیڤ هەیە کەواتە دەبیتە نێگەتیڤ سێ جاران سێ نۆ گەورەترە لە ئەو سێیە لەگەڵ ئەو سێی دەڕوا دەبیتە یەک تەنیا پیتەکە بە تەنیا دەمینێتەوە ئەو پیتە ئەگەر بیخینمەوە لە چەپ لۆ ڕاست پیتی ساد گچکەترە لە نێگەتیڤ نۆ. ئەگەر نێگەتیڤ نۆ بۆ وێنە لێرە بوو کەواتە دەچینە ئەو لایە چونکە لای چەپ هەمیشە گچکەترە لای ڕاست گەورەترە. پرسیاری 42، هەردوو لای لاسەنگەکەی دابەشی نێگەتیڤ نۆی دەکەم. نێگەتیڤ نۆ دابەش نێگەتیڤ نۆ یەکسانە بە یەک، پیتی ن بە تەنیا دەمینێتەوە، ئەو هێمایە دەگۆڕدرێ چونکە دابەشی نێگەتیڤم کرد دەبیتە ئەو هێمایە، پیتی ن گچکەترە لە نێگەتیڤ 27 دابەش نۆ سێ، گچکەترە لە نێگەتیڤ سێ. پرسیاری 43، هەردوو لای لاسەنگەکە دابەشی سفر فاریزە چاری دەکەم. پیتی ن لە لای ڕاست گەورەترە لە نێگەتیڤەکە وەکو خۆی دەمینێتەوە، یەک دابەش سفر و چار وەکو ئەوەی وایە دەی دابەشی چاری بکەم. دەش دابەش چار یەکسانە بە پێنج دابەش دوو، پێنج دابەش دووش یەکسانە بە دوو نیو. دەتوانم ئەوها بینووسم، دەتوانم وەکو کەرتیش بینووسم، دە دابەش چار یان پێنج دابەش دوو، ئەوهاش دەتوانم بینووسم بە نێگەتیڤ بێگومان. کاتە پیتی ن گەورەترە لە نێگەتیڤ دوو نیو. پرسیاری 44، یەکەم هەنگاو باشتر وایە ئەو ژمارەیە بیبەمە لای دەستی ڕاست هەتا پیتی م بە تەنیا لە لای چەپ بمینێتەوە. کە دەیبەمە لای دەستی ڕاست لە جیاتی نێگەتیڤ دەبیتە پۆزیتیڤ. هەفتەکە هەر وەکو خۆیتی لە لای خۆیتی، بەڵام کەم پێنجەکە دەبیتە کۆ پێنج یان پۆزیتیڤ پێنج. هێمایەکە هەر وەکو خۆیتی دوو پیتی م. ئێستا دوو پیتی م هەر وەکو خۆی گەورەترە لە یان یەکسانە بە حەفت و پێنج یەکسانە بە 12. ئێستا هەردوو لای لاسەنگەکە دابەشی دوو هەتا پیتەکە هیچ ژمارەکی لە تەنیشت نەبی یان پێیوە نەلکابی، تەنیا دەمینێتەوە پیتی م گەورەترە یان یەکسانە بە 12 دابەش دوو شەش. ئێستا یەکەم شت ئەو دووە نابی لێرە هەبی چونکە دابەشە، پێچەوانەکەی دەکەم، پێچەوانەی دابەشی واتە لێکدان، هەردوو لای لاسەنگەکە هەمیشە سەرەی کەرتەکان ئەگەر کەرت بوو لێکی دەم لەگەڵ ئەو ژمارەی کە دابەش کرایە، لێکی دەم لەگەڵ دوو، ئێرەش هەروا لێکی دەم لەگەڵ دوو، لای چەپ و لای ڕاست دەنا نابی. لێرە دوو دابەش دوو دەبیتە یەک، تەنیا پیتی م مایەوە لەگەڵ سێ، م کۆ سێ. لە لای چەپ. Negative هەر وەکو خۆیتی چەرجاران دوو هەشت. ئەو جارەی ئەو کۆسەیەش نابی لێرە هەوی دەبی بیبەمە لای چەپ دەبیتە negative سێ. پیتی م بە تەنیا لێرە و گەورەترە لە negative هەشت هەر وەکو خۆیتی سێیەکەش دەبیتە negative سێ. پیتی م گەورەترە لە negative هەشت و negative سێ، هەردووکیان negative ن، negative هەر وەکو خۆی دەمینێتەوە چونکە لێرە لێکدان نییە، بەڵام ژمارەکان کۆ دەکرێنەوە دەبیتە 11. پیتی م گەورەترە لە negative 11. پرسیاری 47 لێرە کەوانە هەیە باشتر وایە کەوانەکەی بکەمەوە زیاتر دیار دەبی ڕادەکان چەند ڕادەیە و چم هەیە لە لای چەپ و چم هەیە لە لای ڕاست. دوو جاران پیتی س دوو پیتی س کۆ دوو جاران پێنج دە. گچکەترە یان بچووکترە لە هەشت کەم سێ س. وەکو دیارە پیتی س لە لای ڕاست هەیە لە لای چەپیش هەیە نابی دەبی هەردووکیان لە یەک لا بن. لەبەر هەندێ باشتر وایە هەمیشە ژمارە گچکەکە بچیتە لای ژمارە گەورەکە. negative سێ گچکەترە لە دووی، negative هەمیشە لە positive گچکەترە، لەبەر هەندێ ئەو کەم سێی دەبەمە لای دەستی ڕاست. دوو پیتی س هەر وەکو خۆی. کۆ دا هەر وەکو خۆی نەگۆڕدرایە جێی، بەڵام negative سێ س کە دەیهینمە ئەو لایە دەبیتە positive سێ س. گچکەترە لە هەر وەکو خۆی، هەشتیش هەر وەکو خۆی. ئێستا دوو و سێ کۆ دەکرێنەوە یەکسانە بە پێنج پیتی س. کۆ دە گچکەترە لە هەشت. ئەو جارەی دەبی ئەو کۆدەیە لێرە نەبی بیبەمە لایەکەی دیکە. پێنج س بچووکترە لە هەشت negative دە. پێنج س بچووکترە لە هەشت دەی لێ بڕوا یەکسانە بە کەم دوو. بەڵام ئەو پێنجەش نابی لێرە هەبی دەبی هەردوو لای دابەشی پێنجی بکەم. ئەوجە ئێستا پیتەکە بە تەنیا مایەوە گچکەترە لە negative دوو دابەش پێنج. هەر ئەوها دەیهێڵمەوە. ئەگەر نا، ئەگەر ویستم بیکەمە ژمارەی دەی یەکسانە بە negative سفر فاریزە چار. یان ئەوەیە یان ئەوهایە. وەکو دەبینن هەنگاوەکان لێرە زیاتر لە یەک هەنگاوە هەتا دەگەمە ئەنجام ئەویش ئەوەیە کە ئەو پیتەی لە لاسەنگەکەی هەیە لە لایەک لە لایەکانە ئەوجە کێشە نییە لای چەپە یان لای ڕاستە ئەو ژمارانەی لە دەور و بەری پیتەکە هەموویان تۆزە تۆزە دەبی لایان بەم و دەور و پشتی پیتەکە هیچ ژمارەک نەبی بێجگە لە ژمارە یەک. پرسیاری 48. کردنەوەی کەوانەکە کەم چەر جاران دوو هەشت لێرە کەم جاران کەم یان negative جاران negative یەکسانە بە positive کۆ چار ئەو پیتە گەورەترە لە کەم سێ لە ناو کەوانەی تواندوو واتە سێ جاران سێ چونکە تواندووە. هیچ کێشە نییە لە ناو کەوانەکەی کەم هەبی یان کۆ هەبی ئەنجامەکە هەر یەکسانە بە 9. نێگەتیڤ ئەو پیتش هەر وەکو خۆی جارێ مایەوە. ئێستا تەمەشا دەکەم لە هەردوو لای نادیارەکەم هەیە لێرە و لێرە، پێویستە ژمارەکەی گچکەیە بیبەمە لای ژمارە گەورەکەی، چونکە ئێرە گچکەترە بە نێگەتیڤە دەیهینمە ئەو لایە. نێگەتیڤ هەشتەکە هەر وەکو خۆی و کۆوە 4 ساد ساد ئەوجە گەورەترە لە 9. ئەو جارەی ئەو کەم هەشتەی لا دەبەم لێرە دەیبەمە لایەکەی دی. ئەوە ژمارانەی کەمانەوە 4 ساد و ساد گەورەترە لە 9، چونکە لێرە نێگەتیڤە دەیبەمە لایەکەی دی دەبیتە پۆزیتیڤ. 4 لێرەش یەک هەیە بەڵام نەنووسرایە، کۆ دەکرێنەوە دەبنە 5. 9 و هەشتیش کۆ دەکرێتەوە یەکسانە بە 17. هەتا ئەو پیتە بە تەنیا بمینێتەوە هەردوو لای دابەشی پێنجی دەکەم. پیتەکە بە تەنیا مایەوە گەورەترە لە 17 دابەش پێنجیان هەر ئەوها دەیهێڵمەوە یان دەیکەمە ژمارەکی دەی. 17 دابەش پێنج یەکسانە بە چەند؟ پێنج هەیە، سێ جاران پێنج 15، دوو دەمینێتەوە، 20 دابەش پێنج 4. یان ئەوها دەینووسم یان هەر وەکو خۆی دەیهێڵمەوە. پرسیاری 49، کەوانەکە دەکرێتەوە 0 فاریزە پێنج پیتی ب نێگەتیڤ نیو جاران دوو یەکسانە بە یەک، گچکەترە لە 4 کۆ 6.5 پیتی ب. پیتی ب لە هەردوو لای هەیە، ژمارە گچکەکەی دەبەمە لای ژمارە گەورەکە، ئەو ژمارە گچکەترە دەیبەمە لای دەستی چەپ، کەواتە لە لای دەستی ڕاست نێگەتیڤ یەک بە تەنیا مایەوە جارێ گچکەترە لە چارەکە هەر وەکو خۆیتی، کۆیە 6.5 هەر وەکو خۆیتی لە جێی خۆیتی، نێگەتیڤ 0 فاریزە پێنج ب. ئەوجە ئێستا ئەو چارەش نابی لێرە بی دەیبەمە لایەکەی دی. نێگەتیڤ یەک نێگەتیڤ 4. لێرەش ئەو ژمارانە چا دەکەم، 6.5 نیوی لێ بڕوا 6 دەمینێتەوە، پیتەکەش هەر وەکو خۆیتی. نێگەتیڤ یەک و نێگەتیڤ 4 کۆ دەکرێنەوە دەبیتە پێنج، بەڵام هێمایەکە هەر نێگەتیڤە، 6 ب هەر وەکو خۆیتی. ئێستا هەردوو لای لاسەنگەکە دابەشی شەشی، پیتی ب یەکسانە یان گەورەترە لە نێگەتیڤ پێنج دابەش شەش. لەوەی باشتر یان سادەتر ناکرێ. پێنج دابەش شەش تۆزە کەمترە لە یەکی تەواو. ئێستا بێمە لای پرسیاری 50، لاسەنگەی ئاوێتە. ئەو جۆرە لاسەنگانە هەندێکیان سێ لایان هەیە، لای چەپ، لای ڕاست و ناوە ڕاستە، بەڵام هەمان ڕێسا و یاسا هەیە. هەمیشە دەبی ئەو پیتە لە کامە لای بی، هەر پیتە کە دەبی هیچ ژمارەکی لە دەور و پشتی نەبی. لێرە positive شەش هەیە، نابی ئەو positive شەشە بمینێ، دەبی بچیتە ئەو لایە و ئەو لایەش بە negative لە هەردوو لای هەبی نەک تەنیا لە یەک لای. کەوابوو پیتەکە بە تەنیا لێرە دەنووسم گەورەترە لە گچکەترە لە دەنووسمەوە وەکو خۆی 10 کەم شەش و لێرە بەخۆی کەم چار هەبوو کەم شەشیش زیاد بوو لۆی ئەوها. ئەوجە ئێستا ئەو پیتە هێمایەکان وەکو خۆی ئێرە دا شەشی لێ بڕوا یەکسانە بە چار، ئێرەش negative چار و negative شەش یەکسانە بە negative 10. واتە ئەو پیتە گچکەترە لە چار گەورەترە لە کەم 10. ئەگەر لەسەر هێڵی ژمارەکان داینێم چار و کەم 10، چار لێرەیە، negative دەش لێرەیە، لاسەنگەکە ئاوێتەکە لە مابەینی ئەو دوو ژمارەیە ئەوها تیرەکە دوو سەری هەیە. بچووکترە لە چار گەورەترە لە negative 10. خینەوەکە ئەوهایە. ئەو پیتە گەورەترە لە negative 10 گچکەترە لە چار. بەخۆی هەمیشە باشترە ژمارە گچکەکە لە لای چەپ بی، بەڵام هیچ کێشەش نییە، دەتوانی ئەوهاش بی، دەتوانی بە جۆرەش کە پیتەکە لێرە بی گەورەترە لە negative 10 گچکەترە لە چار. بەڵام ئەگەر هێمایەکە ئەوها بوو ژمارە گەورەکە دەبی لێرە بی. پرسیاری 51. لاسەنگەی ئاوێتە، یەکەم جار ئەو لاسەنگەی شیکار دەکەم، ئەوجا ئەو لاسەنگەی شیکار دەکەم. بەڵام لەسەر هێڵی ژمارەکان ئەگەر داینێم وەکو یەک لاسەنگەی ئاوێتە دادەندرێ. لاسەنگەی یەکەم ئەو لاسەنگەیە ئەگەر شیکاری کەم زۆر ئاسانە، ئەو ژمارەیە دەچیتە لای چەپ دەبیتە positive و پیتی س گەورەتر دەبی لە حەفت. لاسەنگەکەی دیکە ئەو لاسەنگەیە کە شیکار دەکەم، ئەو ژمارەیە دەچیتە لای چەپ، پیتی س هەمان پیت گچکەترە لە negative 10. و negative یەک پیتی س گچکەترە لە negative 11. ئەگەر لەسەر هێڵی ژمارەکان داینێم ئاوێتەیە، بەڵام هەر یەک بەلایەک دەڕوا. یەکەم جار ژمارە حەفتی ببینمەوە ئێرەیە، ژمارە حەفت لە مابەینی شەش و هەشتیە و ئێرە پیتی س گەورەترە لەو ژمارەیە، کەواتە دەچیتە لای دەستی ڕاست. لاسەنگەکەی دیکە پیتی س گچکەترە لە کەم 11 کە دروستی کەم کەم هەشت لێرەیە، کەم 10 لێرەیە، کەم 12 لێرەیە، کەم 11 لە مابەینی لێرەیە. ئەوها خاڵەکە ئەوهایە و لاسەنگە ئاوێتەکە ئەوها دەڕوا. پرسیاری 52. لاسەنگەی کە شیکار دەکەم پیتی ن گەورەترە لە نۆ. لاسەنگەی دووەم کە شیکار دەکەم. پیتی ن گچکەترە لە negative یەک، چونکە سێ دەچیتە لایەکەی دی دەبیتە negative، negative سێ و positive دوو یەکسانە بە negative یەک. negative یەک لە چێیە؟ لێرەیە negative یەک و خاڵەکەی ئەوها دادەنێم، گچکەترە لە negative یەک واتە دەچیتە لای دەستی چەپ، گەورەتریشە لە نۆ، نۆ لە چێ؟ لە مابەینی هەشت و دەیە، خاڵەکەی ئەوها دادەنێم، تیرەکە ئەوها دەڕوا. ئەگەر نووسرابوو داینێ لەسەر هێڵی ژمارەکان، ئەگەر نەنووسرابوو کێشە نییە. پیتی ب گەورەترە لە negative دوو، لێرە پیتی ب گەورەترە لە 12، حەفتی لێ بڕوا یەکسانە بە پێنج. پیتی ب گەورەترە لە negative دوو، گەورەتریشە لە پێنج، باشتر وایە تەنیا بنووسین گەورەترە لە negative دوو، چونکە ئەو کات گەورەتریشە لە پێنج. کەواتە ئەگەر negative دوو لە چێیە؟ negative دوو لێرەیە. پرسیاری 54، ڕۆژێکیان بەرزترین پلەی گەرمی گەیشتە 24 پلە، لە کاتێکدا نزیمترین گەیشتە 16. لاسەنگەیەکی ئاوێتە بنووسە بۆ دەربڕینی پلەی گەرمی. بەرزترین 24ە. واتە ئەو پیتەی کە هەڵی دەبژێرم یەکسانە بە 24 و گچکەتریشە لە 24. بەرزترین 24ە، واتە لە 24ی هیچ کات گەورەتر نییە، لەبەر هەندێ دەبی بنووسم گچکەترە یان یەکسانە بە 24، چونکە گەیشتە 24. نزمترینیش 16یە، واتە هیچ کات لە 16ی کەمتر نییە، کاتە دەنووسم گەورەترە یان یەکسانە بە 16. ئەوها دایدەنێم لە مابەینی 16 و 24ە. ئەگەر تیرەکەی بنووسم دوو سەری هەیە ئەوهایە، بەڵام ئەو جۆرە نووسینە ساکارترین نووسینە. ئێستا بە کەیفی خۆم دەتوانم هەر ژمارەک بمەوێ زیادی کەم یان کەمی کەم لە هەر سێ لای ئەو لاسەنگە. بۆ وێنە دەتوانم بنووسم پیتی ب پیتی پ کۆ یەک، لێرەش کۆ یەک، لێرەش کۆ یەک. ئەوجا ئەوها دەنووسرێ پ کۆ یەک گەورەترە لە یان یەکسانە بە، گچکەترە لە یان یەکسانە بە 16 و یەک 17، 24 و یەکیش 25. ئەوەش هەر ڕاستە. یان کەم، بەڵام بە مەرجەک لە هەر سێ لایەکەی ئەو شتەی دایدەنێم یان کەمی دەکەم یان لێکدان هەر وەکو یەک بی. ئەو کات هیچ کات ناگۆڕێ، لاسەنگەکە وەکو هاوکێشەی وەکو خۆی دەمینێتەوە هەر سێ لایەکانی. ئێستا گەیشتینە لای بەهای absolute یان ڕووت. ئێستا کوشی کار دەکرێ absolute، ئەویش هەر وەکو پیتەکان نابی هیچ ژمارەک لە تەنشتی absolute ەکە هەبی، تەنیا ژمارە یەک هەبی. هیچ شتێک نابی لە دەور و پشتی absolute ەکە هەبی. کەواتە پێش هەموو شتێک ئەمن هەردوو لای ئەو هاوکێشەیەی دابەشی چاری دەکەم. ئەوها ئەو absolute ە بە تەنیا دەمینێتەوە. لێرە 28 دابەش چار یەکسانە بە حەفت. ئێستا ئەو هێمایەی absolute لادەبەم، وەکو خۆی دەنووسمەوە یەکسانە بە حەفت. هیچ بەبێ دەستکاری تەنیا هێمایەکان لادەبەم. ئێستا بووە هاوکێشەکی ساکار، کەم دووەکەی دەبەمە لایەکی دی، پیتەکە بە تەنیا دەمینێتەوە یەکسانە بە. کە کەم دووی دەچتە لایەکەی دەبیتە positive، واتە حەفت کۆ دوو یەکسانە بە نۆ. نابی لە بیرم چی ئەگەر absolute بوو شیکارەشکەش هەیە ئەو جارەی کە absolute ەکەی لادەبەم ئەوها با بینوسمەوە جارەشکە. Absolute ەکەی لادەبەم جاری دووەم یەکسانە بە کەم حەفت ئەو جێستە شیکاری دەکەم هەروەکو جاری پێشتر دیسان negative دووەکەی دەبەمە لایەکەی دی دەبیتە positive negative حەفت positive دوو negative حەفت و positive دووش یەکسانە بە negative پێنج. دوو شیکار هەبوو، یەکەچان پیتەکە کردیە نۆ، شیکارەکەی دیکە پیتەکە یەکسانە بە negative پێنج. ئەگەر داینێم لەسەر هێڵی ژمارەکان وەکو دوو خاڵ داینێم، نۆ لە چێن دەرە؟ لێرە هەر هەتا پێنجی ئەمن چام کردیە شەش حەفت هەشت نۆ خاڵەکەی لێرە دادەنێم نۆ و negative پێنجیش لێرەیە خاڵەکەش لێرە دادەنێم. لێرە هیچ تیرەکی پێویست نییە چونکە لاسەنگە نییە تەنیا خاڵ لەسەر هێڵی ژمارەکان. پرسیاری 56. پرسیاری 56 تۆزەک هەستم کرد زەحمەتە. لێرە لە پێش ئەو absolute ەی هێمای کەم هەیە، باشتر وایە هەموو absolute ەکەی ببەمە لای چەپ و ئەو شەشەش کەم شەشەی بینمە لای ڕاست لە هەمان کات هەتا absolute ەکە بە positive ی بمینێتەوە. دوو هەروەکو خۆی negative شەش بووە positive شەش، negative absolute ەکەش کە چووە لایەکەی دی بووە positive absolute. ئێستا زۆر ئاسانە. دوو کۆی دەکەمەوە لەگەڵ شەش یەکسانە بە هەشت. Absolute ەکە هەروەکو خۆی جارێ دەنووسرێتەوە. ئەوجە لە هەنگاوی پاش ئێستا absolute ەکەی دەینمە دەرێ لە ژێر هێمای absolute دەمینێتن سئ کۆ یەک یەکسانە بە هەشت. کۆ یەکەکەی ئێستا دەبەمە ئەو لایە. یەکسانە بە هەشت یەکی لێ بڕوا دەکا حەفت. ئەوە یەک لە شیکارەکان. شیکاری دووەم کە absolute ەکەی هێمایەکان لادەبەم هەردووکیان، ئەو جارەی هێمای negative دادەنێم لە پێش ژمارە هەشت، کەواتە دەبیتە سئ کۆ یەک یەکسانە بە negative هەشت. ئەوجا ئەو یەکەی لێرە دیسان لادەبەم، پیتەکە یەکسانە بە negative هەشت و negative یەک دەبیتە negative نۆ. دوو شیکار هەبوو، یەک شیکار پیتی سئ یەکسانە بە حەفت، شیکاری دووەم پیتی سئ یەکسانە بە کەم نۆ. لێرە ئەو کۆ دووەی دەبەمە لایەکەی دی. سێکە وەکو خۆی دەمینێتەوە جارێ. دوو هەیە ئەو دووەش دەچیتە لایەکەی دی دەبیتە negative دەبیتە دوو کەم دوو. دوو کەم دوو یەکسانە بە سفر. ئێرەش هەر وەکو خۆیتی جارێ. ئەو جارەی هەردوو لای هاوکێشەکەی دابەشی سێی دەکەم هەتا هیچ نەمینێتەوە لە پێش absolute ەکەی. دابەش سێ لێرە، دابەش سێ لێرە. Absolute بە تەنیا مایەوە. سفر دابەش سێ یەکسانە بە سفر. هیچ هەر هەمان شتە. ئەو جارەی هێمای ئابسولوتەکەی لا دەبەم پیتی س نێگەتیڤ دوو یەکسانە بە سفر. نێگەتیڤ دووەکەی دەبەمە لایەکەی دی پیتی س یەکسانە بە دوو. لێرە تەنیا یەک شیکار هەبوو. چونکە ئابسلوتەکە یەکسان بوو بە سفر. پرسیاری 58، هەردوولا دابەشی دووی دەکەم. گچکەترە لە شەش دابەش دوو سێ. ڕادەکان دەردەینم لە ژێر هێمای ئابسلوت. هەروەکو خۆی جارێ دەینووسمەوە بەبێ دەستکاری هێمایەکان ناگۆڕم. شیکار دەکەم لاسەنگەکەی نێگەتیڤ سێی دەبەمە لای چەپ دەبیتە پۆزیتیڤ سێ. ئەو پیتە بە تەنیا لێرە دەمینێتەوە گچکەترە لە سێ کۆ سێ یەکسانە بە شەش. کەواتە پیتی ساد گچکەترە لە شەش. ئەوە یەک لە شیکارەکان. شیکاری دووەم کە هێمایەکان لادەبەم ئەو جارەی ئەو هێمایەش دەگۆڕم نێگەتیڤیش لە پێش سێیەکەی دادەنێم. کەواتە ئێرە دیسان دەنووسرێتەوە ئەو جارەی هێمایەکە دەبیتە گەورەترە لە و ئەو کۆ سێ لێرە بەڵام نانووسرێ کۆ ئەوها ئەو سێیە دەبیتە نێگەتیڤ سێ بە تەنیا گەورەترە لە نێگەتیڤ سێ و پۆزیتیڤ سێ یەکسانە بە سفر. کەواتە پیتەکە گەورەترە لە سفر. دوو شیکار هەبوو. گچکەترە لە شەش، گەورەترە لە سفر. ئەگەر لەسەر هێڵی ژمارەکان داینێم، سفر لێرە بوو، یەک لێرە، دوو، سێ، چار، پێنج، شەش. لاسەنگەکە لە مابەینی سفر و شەشیە. گچکەترە لە شەشی، گەورەترە لە سفر. ئەو کۆچارەی لێرە لادەبەم. نۆ نێگەتیڤ چار. نۆ چاری لێ بڕ. ئێستا هێمایەکەی لادەبەم. هێمای ئابسولوت و ئەو جارەی باشتر وایە ئەو پیتەی ببەمە لایەکەی دی چونکە بە نێگەتیڤە. ئەو پێنجەش ببەمە ئەو لایە. سێ هەر وەکو خۆی لە جێی خۆیتی پێنجەکە کە دێچیتە لای دی دەبیتە نێگەتیڤ. کەواتە ئەو پیتە گەورەترە لە یان یەکسانە بە سێ کەم پێنج نێگەتیڤ دوو. ئەوە یەک لە شیکارەکان. شیکارەکەی دیکە کووە؟ ئێستا ئەوها کە هێمای ئابسولوت لا دەبەم ئەو هێمایەی دەگۆڕم و نێگەتیڤ لە پێش پێنجەکەی دادەنێم. نێگەتیڤ پێنج. ئەوجە ئێستا شیکار دەکەم. دەبوایە هێمایەکەش لابەم. ئەو هێمایە ئەوها. ئەوجە ئێستا شیکار ئەو. پیتەی ببەمە لایەکەی دی ئەو پێنجەش بینمە لای تەنیشت سێیەکەی لە هەمان کات بە یەک هەنگاو. چونکە ئێستا فێر بووین زیاتر کو ئەو جۆرە پرسیارانە شیکار دەکرێن. سێ کۆ پێنج. و پیتی ئەو پیتەش لێرەیە. هەشت. کەواتە پیتی ساد گەورەترە یان یەکسانە بە کەم دوو یان گچکەترە لە یان یەکسانە بە هەشت لە مابەینی کەم دوو و هەشتا. ئەگەر سفر لێرە بوو، کەم دوو لێرە بوو، هەشت لێرە بوو، ئەوها لاسەنگەکە ئەوهایە. هەموو ئەو ژمارانە دەگریتەوە. ئەو negative دووەی لێرە ناهێڵم. 12 کۆ دوو. 12 کۆ دوو یەکسانە بە 14. چار پیتی م گچکەترە یان یەکسانە بە 14. هەردوولا دابەش چار پیتی م گچکەترە یان یەکسانە بە 14 دابەش چار. هەموو کەس دەزانی چا چی بکا. شیکارەکەی دی چار م گەورەترە یان یەکسانە بە negative 14 دابەش چار دابەش چار پیتی م گەورەترە یان یەکسانە بە 14 دابەش چار لە مابەینی ئەو دوو ژمارەیە گەورەترە و گچکەترە. پیتی م گچکەترە لەو ژمارەی گەورەتریشە لە negative ی هەمان ژمارە. ئەوها ئەگەر سفر لێرە بوو دوو سێ تۆزەک 14 دابەش چار 12 دابەش چار سێ کەواتە تۆزەک گەورەترە لە سێی. ئەگەر لێرە بوو و یەک دوو سێ ژمارەکەش ئەوها لێرە لاسەنگەکە لە مابەینی ئەو دوو ژمارەیە negative 14 لەسەر چار positive 14 دابەش چار. پرسیاری 61 ئەو حەڤدەیە دەچیتە لایەکەی دی دەبیتە negative absolute ەکە بە تەنیا گەورەترە لە negative. وابزانم ئەو جۆرە لاسەنگانە شیکاریان نییە چونکە absolute هیچ کات نابی بکاتە negative. ڕاستە گەورەترە لە کەم چار بەڵام بۆ وێنە کەم سێش دەگریتەوە کەم دوو کەم یەک کەواتە نابی. وابزانم ئەوهایە. پرسیاری 62. لە مابەینی negative چار و positive چاریە بەڵام هەر کەسە لۆ لایەک دەڕوا ئەوها negative چار لێرە positive چار لێرە ئەوها و ئەوها خاڵەکانیش خاڵی پڕ لەسەر هێڵی ژمارەکە. پرسیاری 63 پرسیارەکی هەتا ڕادەیەک باشە، گرنگە و پێویستە بزانم ئەو جۆرە پرسیارانە کوە. لاسەنگەیەک بنووسە و شیکاری بکە، ئەو ژمارانە بنوێنێ کە کەمتر لە چار یەکە، ئەو وشە زۆر گرنگە، یەکە مانای چییە؟ لە ژمارە دە دوورن. ئەمن پێش هەموو شتێک دەبی هێڵی ژمارەکان دروست کەم، ژمارە دەی دانێم، پاشان چوار یەکە لە دە دوورە. لۆ لای ڕاست بڕۆم یەکەم جار، ئەوە یەک یەکە، دوو یەکە، سێ یەکە، چوار یەکە، دەگەمە لای positive 18، ئەو خاڵە لێرە. ئێرە. پاشان بە هەمان شێوە بچمە لای چەپیش، یەک، دوو، سێ، چار، دەکەومە لای ژمارە دوو کە لاسەنگەکە لە مابەینی دوو هەژدەیە. ئەوها دەینووسم، پیتەکی هەر دەبژێرم، ئەو پیتە گەورەترە لە ژمارە دوو، گچکەتریشە لە 18. ئەگەر یەکەشکە پیتەشکەی هەڵبژارد بۆ وێنە پ، ئەگەر هێمایەکانی ئەوها نووسی نەیزانی هیچ کێشە نییە، ئەوەش هەر ڕاستە، بەڵام ئەو کات دەبی هەژدەی لێرە بنووسم، دووەکەی لێرە بنووسم. ئەگەر یەکەشکە ئەو پیتەی هەڵبژارد، ژمارە چیشی زیاد کرد لە تەنیشتی، ناچارم لۆ هەموویان ئەو ژمارەیەی زیادم کردیا زیاد بکەم. ئەو جەدوایە لێرە 18 و یەک 19، دوو یەکیش سێ. ئەگەر یەکەشکە ژمارەکی کەم کرد بۆ وێنە ئەوها پیتی ڤ کەم سێ، لێرەش ئەمن دەبی لە هەژدەکەی کەم کەم، لە سەرەکیەکە 18 سێی لێ بڕوە یەکسانە بە 15، دوو سێی لێ بڕوا یەکسانە بە کەم یەک. کەواتە ئەوانە هەموویان ڕاستن. بە هەزاران لاسەنگەی دەتوانم دروست کەم هەمان شیکاری هەبی. ئێستا هاتمە دواهەمین پرسیار لە لاپەڕە، لاپەڕە چەند بوو؟ لاپەڕە 42. دێمە کۆتایی ئەو وانەیە، هەتا وانەیەکی نوێ هەر بژین.